ئێمە بێگومان لە نێو ستۆدیۆ درێژە بە بڕگە و بابەتەکانمان ئەدەین و ئەچینە لای یەکێکی تر لەو تەوەرانەی کە ئەمڕۆ قسە و باسی لەسەر ئەکەین. بەڵێ خۆشەویستان، یەکێکی تر لە تەوەرەکانمان قسەکردنە لەسەر جەڵتەی مێشک. ئایا با بزانین جەڵتەی مێشک چییە، چەند جۆری هەیە، هۆکارەکانی ڕوودانی ئەگەڕێتەوە بۆچی، ئامارەکان چیمان پێ دەڵێن، چۆنێتی خۆپاراستن لەم نەخۆشییە بە چی دەبێت، خواردن و وەرزش نەکردن و جگەرەکێشان و کۆمەڵێک لەو هۆکارانەی کە هۆکاری سەرەکین بۆ تووشبوون بە جەڵتەی مێشک چۆن چۆنی پەیوەندیان هەیە، ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئاڕاستەی زۆر بەڕێز زانا ئەحمەد قادر ئەکەین، پسپۆڕ لە بواری چارەسەری فیزیایی و وەرزش و هەروەها نەخۆشیەکانی مێشک و دەمار. کاک زانا بەخێر بێی بۆ ڕۆژی نوێ، سڵاو لێ بێ. زۆر بەخێر بێی، سڵاو لێ بێ. کاک زانا با سەرەتا با بزانین جەڵتەی مێشک چیە وەکو پێناسەیەک؟ بەڵێ، جەڵتەی مێشک واتە ڕێگرییەکە لەو بۆری خوێنانەی کە خوێنی پاک بڵێین بە پڕ ئۆکسجین و خۆراک ئەبەن بۆ خانەکانی مێشک. هەچ کاتێ ئەو کێشەیە ڕووبات واتە ئەتوانی بڵێی خانەکانی ناو مێشک ئەو خۆراک و ئۆکسجینەی بەردەوام پێویستیانە ئەوە پێیان ناگات و دواجار بێتە هۆی مردن و لەناوچوونی هەندێک لەو خانانەی ناو مێشک. بەڵێ چەند جۆری هەیە؟ دوو جۆری سەرەکی هەیە، جۆرێکی سەرەکیان کە لە بە ڕێژەی 80% ئەگەڕێتەوە بۆ گیران بە گیروەسانی ئەو بۆری خوێنانە، ئەو بۆری خوێنانی ئەتێریەکان بڵین لەو کات ئەمە هۆکار زۆرە تەوان هەچ کاتێک لەو هۆکاران و فاکتەرانی کە دەبنە هۆی گیرانی ئەو بۆری خوێنانە لە ئارایە بن ڕێگریەک دروستە بێت کە خۆراک ناگا بە ناو خانەکانی مێشک. ڕێژەی 15% 10 بۆ 15 ئەگەڕێتەوە بۆ جۆرێکی تری کە ئەبێتە هۆی تێزانی خوێن یا بڵێن بریناربوونی ئەو بۆری خوێنان و دواتر پچڕانی ئەو بۆری خوێنانە و تێزانی خوێن بۆ ناو مێشک. واتە دوو جۆری سەرەکی، یەکەمیان گیرانی بۆری خوێنەکان، دووەمیان پچڕان و تێزانی خوێن بۆ ناو خانەکانی مێشک. بەڵێ باس لەوە کرد هۆکارەکانی چڵتاش زۆر زۆر بێ، بەڵام دیارترینیان ئەوەندەی کە زۆر باو بێ لە ناو خەڵکا و بەو هۆکارە تووشی ئەو جەڵتەیە بن چییە؟ بەڵێ، بەو پێیەی مێشکیش وەکو هەموو بەشەکانی تری جەستە بەردەوام پێویستی بە خوێنی پاک هەیە، بەردەوام پێویستی بەوە هەیە لە ڕێی بۆری خوێنەکانەوە بۆری خوێنی تەندروست خۆراک و ئۆکسجینی پێبگات. هەچ کاتێک ئەو بۆری خوێنانە زەرەریان پێبگات بەهۆی چەندەها فاکتەرەوە وەکو هەموو خانەکانی تری لەش زەرەریان پێگات. ئەوانەی کە ئەو هۆکارە سەرەکیانەی کە وازحە ئەوترێ جگەرە کێشان، کێش زۆری، پەستانی بەرزی خوێن، نەخۆشی شەکرە، کەمبوونەوەی جوڵە، سترێسی زۆر، ئەمە ئەو جۆرە کێشانن کە زۆر جار زەرەر بە تێکڕای جەستە دەگەیەنن، لە ناویشیانە بۆری خوێنەکان. هەمیشە هۆکارەکان ناوەکییە یاخود هەندێک کات زەبری دەرەکی هۆکارە بۆی کە تووشی جەڵتەی دەماخ بی؟ زەبری دەرەکی ئەگەر لە چ ڕوانگەیەکەوە، فیزیایی یا کۆمەڵایەتی؟ باست لە پچڕانی بۆریە خوێنەکان کرد و باست لە گیرانی ئەو بۆریانە کرد، ئاخۆ بەهۆی زەبری دەرەکیەوە بێتە هۆکارێک بۆ پچڕانی بۆریانە؟ بێگومان هەر وەختێ مێشکیش بە بۆنەی کێشەیەکی پێکدادانی ئۆتۆمبیلەوە بێ یا زەبرێکی زۆر گەورەی بەرکێ یا هەر هۆکارێکی دەرەکی هەبێ کە زەرە بە مێشک بێنێ، بێگومان ئەو خانانە کێشیان بۆ دروستە بێ. جاری وا هەیە کەسانێک ئەکەون بە پشتی سەرا، لەو حاڵەتانە بینیوە خوێن ئەزێتە ناو خانەکانی مێشکیەوە و ئەو جۆرە خانانە زەرەریان پێگات. هۆکاری دەرەکیش زانا نیشانەیەک هەیە بۆ جەڵتەی مێشک ئێمە بزانین تووشی ئەو حاڵەتە بووە یان نا کەسەکە؟ بەڵێ. چییە نیشانەکە؟ زۆر باشە بەلای منەوە ئەو کەسانەی کە کەسانێکی وایان هەیە گومانی ئەوەیان لێ ئەکەن بۆی هەبێت تووشی جەڵتەی مێشک بن، هەر وەکو کەسانی ئاسایی ئەگەر هەندێ زانیاری سەرەتایان هەبێت لەسەر ئەو بابەتە زۆر پێویستە، چونکە جەڵدەی مێشک ئەو کەسانە ئەبێ بە زووترین کات بگەیەنرێن نەخۆشخانە و لە ڕێی بۆری ئەو خوێنانەوە کە خوێن ئەگێڕنەوە بۆ دڵ پێویستە ڕوونکەرەوەی خوێنیان پێ بدرێت. نیشانەکان نیشانەی زۆر هەیە، بەڵام سێ نیشانەی سەرەکی هەیە ئەوترێ ئەگەر یەکێ پسپۆڕیش نەبێت ئەتوانێ ئەم سێ تاقیکردنەوە سەرەکیە بکات، ئەتوانی بە ڕێژەی 70% بۆ 90 بتوانی بزانی ئەمە تووشی بۆیان نا. ئەو سێ تاقیکردنەوە سەرەکیە ئەوەیە، یەکێکیان ئەو کەسە یعنی ئەگەر پێشتر هەندێ نیشانە و لێبینی وەکو تێکچوونی چاو، لێڵبوونی چاو، سەرێشەیەکی زۆر بەهێز لەو کاتەیە، توانای قسەکردن لە دەسەیت، گێژبوون، دڵتەکەڵاتن، ئەو جۆرە ئەوانە هەموو ئاماژەن بۆ ئەوە. تەنانەت لاڵبوون، زۆر جار ئەو کەسانە دوو وێنەی ئەبینن لە دیمەنەکانە. ئەگەر ئەو هۆکارانە و بینی. سەرێشەیەکی زۆر وەکو وا بڵێی ئەو کەسە وڕێ ناکە جاری بەڵام وایە. بۆ خودی کەسەکە ئەمە ئەو بەڵێ. ئاماژانە بۆ خودی کەسەکە بوو بەڵێ. کە ئەو کەسەی تر وردە بەڵێ. وردە تووشی چڵتەی دڵ بێ بەڵێ. بەڵام کەسی بەرامبەر چۆن هەست بەوە بکات چونکە تۆ وتت ئەشێ ئەو کەسەی تر نەتوانێ قسە بکا بەڵێ. بەڵام ئەگەر قسە نەی قسەی نەکرد چۆن بەرامبەر بزانێ ئەم کەسە سەری ئێشێ یان دڵی بە یەک ئەبێ هایە؟ نیشانەکانی تیا بینین ئەگەر ئەو نیشانەمان بینی ئەوانە نیشانەی سەرەتایین سەرەتایین. بەڵام سێ پسپۆڕەکان نیشانە لە ئەمەریکا سیانی زۆر سەرەکیان داناوە. بەڵێ. ئەڵێن سێ تاقیکردنەوەی لەسەر بکە ئەگەر ئەو سێ شتەی نەتوانی ئەتوانی بە دڵنیایەکی گەورەوە کە پێشتر ئەو ئاماژانەو بینیبێت بە دڵنیایەکی گەورە توانی بڵێی ئەم کەسە بۆی هەیە تووشی جەڵدە بووبێت ئەویش ئەوەیە بە نەخۆشەکە ئەوترێ پێکەنێت زۆر جار وایە جەڵدەی مێشک زۆر جار لایەکە گرێتەوە ئەگەر لە زەردەخەنەکەیا بزانی مەسەن لایەکی ناتوانێت دوای ئەو زەردەخەنەیە بکات. ئەتوانی 75% بڵێ ئەمە بۆی هەیە تووشی بووبێت. دوو نیشانەی تری ئەوەیە بەو کەسە ئەڵێیت ئاوا قۆڵی بەرز کاتەوە لەپی دەستی بۆ سەرەوە ئەگەر نەتوانێت چەند چرکەیەک ڕایگرێت لایەکی بکەوێ بۆ نمونە ئەمەش دیسان و نیشانەیەکی تر یەکێکی تر لە تاقیکردنەوەکان ئەوەیە داوا لەو کەسە ئەکەیت دێڕێکی ئاسان بڵێتەوە بەدواتە ئەگەر ئەوەشی نەتوانی ئەم دوو خاڵی دووەم ئەتوانی 95% بڵێ ئەم کەسە بۆی هەیە تووشی بووبێت. پلەی هەیە کاک زانا پلەی هەیە لێدانی ئەو جڵتەیە؟ بۆ نمونە کەسێک هەیە بە سادەی لێدا زۆر جار ئەوترێت سەکتە سەکتە لەگەڵ جڵتەی مێشکە یەک شتە بەڵام ڕێژەکەی جیاوازە ئەو ڕێژەی چۆن چۆنی ئەکەێتەوە سەر ئەوەی چەند چ بۆریەکی خوێن گیراوە چەند بۆری خوێن گیراوە یان ئەگەر خوێن تێزابێتە ئەو ناوچەیەوە چەند شوێنی گرتووەتەوە چونکە چەندەها ملیۆن خانەی مێشکەیە چەند خانەی گرتبێتەوە ئەوەنە ئەتوانی بڵێ نیشانەکانی ئەو جەڵدەی مێشکە لەو کەسە ئەیبینیت. بەڵێ کەواتە با قسە و باس لەسەرەوە بکەین شێوازی مامەڵەکردن لەگەڵ کەسی نەخۆشە کاتێک کە تووشی ئەم جەڵتەی بۆ وەکو پێشتر ئاماژەمان پێدا و تۆش باست کرد یەکێک لەو سێ تاقیکردنەوانە یەکێک ئەوەیە کە پێی بڵێ پێ بکەنێ دووهەمیان دەستی ڕاستە و ڕاست ڕابگرێ و سێهەمیشیان وتنەوەی دێڕێکە کە کەسی بەرامبەر پێڵێ هەر کات نەیتوانی یەکێک لەمانە ئەنجام وەکو خۆیەوە ئاماژەی کە بووی کە تووشی جەڵتە بووە. بڕیار درا کە ئەمە تووشی جەڵتە بووە و برا بۆ شوێنی پێویست، دواجار چۆن مامەڵە لەگەڵ ئەم کەسە ئەکرێ؟ بەڵێ. لێشەوە دیسانەوە ئەمە دوو بەشی تری لێ بێتەوە، بەشێکی تر پێی ئەڵێن TIA Trans Ischemic Attack وای پێ وترێ، ئەگەر ئەو کەسە لە ئەم حاڵەتی کە بینیمان چەند خولەکێک تا 24 سەعاتی خایەن، دوای ئەوە گەر ئەو حاڵەتانە نەما ئەچێتە بواری TIA وە Trans Ischemic Attack، ئەتوانی بڵێ ئەم جارە شانسی هەبوو زۆر بە گەوری لێی نەیا بەڵام ئەمە یانی سەرەتایەکە بۆ دواتر ئەگەر ئاگای لە خۆی نەبێت تووشبوون بە جەڵدە. ئەوەی تریان ئەگەر بڵێن تووشی بووە ئەوە 24 سەعاتیش تێپەڕی و هەمان نیشانە مایەوە ئەتوانی بە دڵنیایەوە بڵێ ئەم کەسە تووشی جەڵدە بووە باشتر وایە ئێمە گەر پێشتر ئەو نیشانەمان بینی وەکو سەریەشەیەکی زۆر تێکچوونی بینایی دڵتێگەڵاتن ئەو کەسانە تەقریبی لە هۆش خۆیان ئەچن یانی تەوازنیان نامێنێ هاوسەنگی لەدەستێن ئەگەر ئەم نیشانانەمان بینی و دواتر توانیمان لەگەڵ ئەو نەخۆشانەیە یارمەتیان ناین توانیمان ئەو سێ تێستە بکەین ئەوانەش positive بوون باشتر وایە بە پەلە بیگەینە خەسەخانە لە خەسەخانەش پێویستە بە زووترین کات خوێنیان بۆ ڕوون کرێتەوە و ئیتر لەژێر چاودێرییا بن یانی ئەگەر پێویستیان بە هەوا بێ ئۆکسجین بێ ئۆکسجینیان بنێ زۆر پێویستە ئەو حاڵەتێکە ببرێ بۆ نەخۆشخانە بەڕاستی. ئەمە چارەسەرە پزیشکیەکان بەڵام بینە لای چارەسەرێکی تر کە چارەسەری فیزیاییە یاخود هەندێک چارەسەری سادە هەیە بۆ کەسوکاری ئەو نەخۆشە دانرێ لە ماڵەوە بۆچی بەردەوام ئەو کەسانی کە جەڵتەی دەماغ لێیانەدا پێیان دەوترێت دەبێت لە شوێنێکا بن دوور بن لە چاوی خەڵکانێکی تر ئەبێت لە قاڵەباڵغیان نەبن و تووشی ژاوەژاو و دەنگەدەنگ نەبن ئەمانە هۆکاری چییە؟ هەڵبەتە ئەمەی جەناب باست کرد سەرەتاکەی وا ئەبێت بەڵام دواتر پێویستە ئەو کەسانە بخرێنە ناو کۆمەڵگا. ئەوەی کە من لێرە ئەیبینم. سەرەتاکەی چەنێک تا چەنێک ئەبێ وا بن؟ با بڵێین مانگێک. تا مانگێک ئەو کەسە پێویستی لەوە چێ بە پشوو هەبێت، بەڵام دواتر ئەبێ ئەو کەسانە بخرێنە ناو کۆمەڵگا و ڕابێنرێنەوە و تەنانەت جاری وا هەیە پێویستە زۆر قسەیان لەگەڵا بکرێت بۆ نمونە. بەڵام ئەوترێت ئەو کەسانە با وایی بێت بۆ نمونە گەر یەکێک ئەمە تەبعەن ئەبێ ئینسان بزانێ ئەو کەسە لە کوێ یاوە بۆ نمونە کاتێ باسەکەین یەکێک لای ڕاستی بڵێن جەڵدەی بڵێن وشک بووە ئەم لای باش ئیش ناکات هەڵبەتە ئەزانین کە لای چەپی گرتۆتەوە ئنجا ئەگەر لە لای چەپ بات هەندێ ئاماژەی تایبەتی لەو کەسەیا دەرەکەوێ و تایبەتمەندیەکانی جیاوازە ئەگەر لە لای ڕاست بات لای چەپی ئەگرێتەوە ئەمەش دیسانەوە ئاماژە و تایبەتی و شێوازی تەعامول لەگەڵیا جیاوازە زۆر معقدە بەڵام بڵێن دوای مانگێ ئەو کەسە بژانەوەیەکی تیا دروست بوو بێگومان سەرەتا زۆر ینی توانەکانیان زۆر کەمە بێتەوە کەسانە باشتر وایە دواتر من ئەوەی کە لێرە ئەیبینم خەڵک پێی وایە زیاتر باشتر وایە لە ماڵەوە بیخەوێنیت شت بکەی بە دەمیەوە نەیجوڵێنی بۆی هیلاک نەبێ بەڵام بە پێچەوانەوە ئەبێ بجوڵێنرێت ئەبێ ئەو کەسە بەگەڕ بخرێتەوە لە ڕووی فیزیاییەوە ئەبێ بیجوڵێنی ئەو کاتانەی خۆی ناتوانێ بڵێن بەشێکی جەستەی بجوڵێنێ بڵێن ئەمیایەتی لە لای ڕاستی ڕاهێنانی دیاریکراوە هەیە بۆ کەسەکە دیاری بکرێ؟ بەڵێ تەبعەن. بەڵێ. ئەوەی من پسپۆریم تیا ناوە لەم بوارە PNF ی پێڵێن ئەم PNF هینا ینی ئەیەوێت ئەو کەسە لەگەڵ ئەو ژیانی ڕۆژانەی جارانە تا ڕادەیەک بیگونجێنێتەوە. بۆ نمونە ئەم کەسە کەسێک بووە حەزی لە کاری ناو باخ بووە بۆ نمونە لە باخی خۆیان کاری کردووە تەنانەت ینی هینەکان واین چارەسەرەکە وایە ئەبێ لەگەڵ ئینەکانی خۆشیانە بیان گونجێنیت و ئەو کاری کە کردوێتی ئەو هیوایەتی کە هەی بووە ئەو شێوازی ژینگە و ماڵی کە تایەژی باشتر وایە لەگەڵ ئەوانەشا چارەسەرەکان بگونجێنرێت. ماوەی چارەسەرەکە چەندێکە؟ یان بۆ منە لە کەسێکەوە بۆ کەسێکی کە چارەسەرەکە گۆڕێ لەوەی کە کەسێک وەرگرتنی ئەو ڕاهێنانەی ئەشێ ئاسانتر بێ لای هەندێکی کەس کەسی کە قورستر بێ بەپێی جۆری ئەو جڵتەی کەوا لێی یاوە. بەڵێ لانە خان بێگومان ئەو کەسانەی کە تووشی جەڵدە ئەبن زۆر جار تیانە بەدی ئەکرێت تووشی کەئابەش ئەبن، دیپرسیۆن. بۆیە ئەمە ئەکەوێتەوە سەر ئەوەی ئەم کەسە خۆی لە خۆیا ئیرادەی چەند بەهێزە، چەند ئەتوانێ ئەوەی کە بە خۆی ئەکرێ بیکات. جاری وا هەیە بە بۆنەی ئەو کەئابەیەوە ئەو کەسانە یارمەتیدەر نابن لەگەڵتا. تۆ ئەتەوێ بیجوڵێنی وەکو کەسوکاری ئەو نەخۆشە ئەو ینی نایەوێ یارمەتیت نایات بۆ نمونە. بۆیە زۆر جار ئەبێ پەنا ببرێ بۆ کەسانی پسپۆر، کەسانێک بێن ئەو شوێنانەی ئەوان ناتوان بیجوڵێن بۆیان بجوڵێنن. زۆر گرنگە چونکە هەر جومگەیەک ماوەیەک زۆر باش نەجوڵێت ئەتوانی بڵێی جامە بێ دەقەگرێ دوایی ناجوڵێ. دواتر ئەو کەسە لە ڕووی ماسولکە و دەماریشەوە بوژانەوەی لە لەشیا دروست ببێ هەر ناتوانێ بڕوا ئەگەر پێشتر ئەو جۆرە شتانە فەرامۆش کرابێت. توانای خواردن و ئەوانە یعنی توانای خۆگۆڕین، هەستان، دانیشتن ئەمانە ئەو شتانەن کە ئەبێ ئەو کەسانە فێرکرێنەوە. دواتر وەرزش لەسەر ئامێرە ئەوانی fitness ئامێرە وەرزشیەکان ئەمانە زۆر پێویستن. ئەتوانم بڵێم باشتر وایە مامەڵەیەکی وایان لەگەڵا کەین وەکو لیمۆی ئاو بیانگوشین. چەندیان پێ ئەکرێ ئەویان پێ بکەین. باشترین چارەسەر ئەکرێ ڕاهێناکان لە شوێنی تایبەت و دیاریکراو بە خۆی بێ یاخود لە ماڵەوەش هەمان ئەو ڕاهێنانە توانی ئەنجامی بەی بۆی کە تاوی ئەندامەکانی جەستەی چالاک بێتەوە. بەڵێ لە وڵاتە پێشکەوتوەکانە وڵاتی چوک ئەڵمانیا باسکەم چەندەها سنتەریان هەیە کە ئیشەکانیان ئەوەی ئەو کەسانە گرنە خۆیان بەگەڕیانە خەنەوە ئیتر بە ئامێر و بە جوڵاندن و بە شێوازی خۆراک و بڵێن پشکنینی پزیشکی ئەوانەوە بەڵام زۆر جار ئەو کەسانە پاش ماوەی هەرەکەونەوە ماڵەوە لە ماڵەوە زۆر گرنگە کەسوکاری ئەو نەخۆشانە بزانن چۆن مامەڵیان لەگەڵاکەن با مامەڵەکە وایی بێت بۆ نمونە ئەگەر کەسێک بڵێن لای ڕاستی گرتووەتەوە بڵێن لەسەر سیستەمێ دایان ناوە لایەکی بە دیوارەکەی ئەڵێ با نەکەێتە خوارەوە مشکلەمان نیە بۆ نمونە بەڵام بە ئەمە لە لای ڕاستەوە تعاملی لەگەڵاکەن لە لای ڕاستەوە قسەی لەگەڵاکەن تەلەڤزیۆنەکەی وا بۆ داین لە لای ڕاستەوە ئەو سەی تەلەڤزیۆن کات بە زۆر ئیجباری کەن ئەم دەسەی ڕاستی یعنی ئاوڕێک لە لای ڕاستی هات و جەڵتەکە لای چەپی بێ ئەمان لە لای ڕاستەوە مامەڵەی لەگەڵا بکەن بەڵێ زۆر پێویستە بەزەی پێیانێتەوە بەڵێ ئەمە یەکێکە لە خاڵەکان بەڵێ زۆر پێویستە ئەو کەسە چونکە نیە جاری وایە تووشی جۆرە حاڵەتی بن ئەم جەس ئەم لایەن هەر هێمالەکەن ئەو کەسان وازانێ ئەم لای هەربوونی نەماوە بە تایبەتی ئەو کەسانی کە بیا لە لای ڕاستیان کە لای چەپیان ئەگرێتەوە تەبعەن ئەمەیان معقدترە زۆر ئاڵۆزترە ئەو کەسە ئەوترێ یعنی ئاگای لەم لایە نامێنێت وازانێ ئەم لایە هەر دروست نەبووە بۆی ئەم لایە نییە بە زۆر جار ئەبێ بە زۆر integration ی بکەیتەوە پێی بڵێ بێ بەکاری بێنی ئەگینا وانە بێت ئەم لایە پوکانەوە و کێشەی زۆری تیا دروست دەبێت. ئەو کەسانەی کە لە لای چەپیانایە و دواجار لای ڕاستیان ئەگرێتەوە ئەمانە قسەکردنیان تێگەچێت. پێی ئەوترێ aphasia و apraxia. Apraxia ئەوەیە کە ناتوانێت یعنی جوڵەیەکی محدد ئەوەی کە پێی ئەڵێی بە شێوازی کە تۆ تێ ناتوانانی بیکا. Aphasia ئەوەیە کە قسەکردنی تێگەچێت. هەر بۆیە ئەو کەسانی کە لای ڕاستی گرتووەتەوە قسەکردنیان تێگەچێت. بەڵێ کاک زانا لەگەڵ ئەو ڕاهێنانە فیزیایانە خواردن ئەو خواردنانی کە پێشتر خواردوێتی ئەو نەخۆشە ئەکرێ هەمان خواردن بەردەوام بێ یاخود دەبێت خۆی لە بگرێتەوە؟ بێگومان بەهۆی ئەوەی کە ئەمان ئەمانە کەسانێکن ماوەیەکی زۆر لەسەر جێگا ئەمێنەوە ڕیخۆڵەشیان لاوازە بێت تەمەڵە بێت لەوانەیە بڵێ زیاتر شۆربا و شلەمەنی ئەوانە باشتر پێیان هەزم هەرس کرێت باشە. ئەو شتە ڕەق و ئەوانەی کە هەر شتێک کە ڕیخۆڵە تەمەڵتر کات بۆ نمونە ها کەسانێک هەیە ئەچێ قاپێ نەسەلە و پاقلاوە شتی بۆ بە ئەوانە خواردنی باش نین بۆ ئەو کەسانە باشتر وایە خۆرا جۆرە خۆراکێکیان بەنێ وەکو سەوزە و میوە و شۆربا و ئەوانە کە تۆزێ خۆی لە خۆشیا ڕیخۆڵە چالاکەکەن چونکە ئەمانە تووشی قەبزی و تووشی گیرانی ڕیخۆڵە و ئەوانەشە بن باشە با خواردنەکان وای بێت زیاتر ڤیتامینات و مادە مینەراڵەکان و شتی شلەمەنی بگرێتە خۆی. ئامارەکان، ئامارە نێودەوڵەتیەکان چیمان پێڵن بۆ توشبوون بەم نەخۆشیە؟ ئایا ڕێژەکەی زۆرە یاخود چۆن چۆنی؟ ئامارەکان ترسناکن بەڕاستی بەپێی WHO ئەوە ڕێکخراوێکی نێودەوڵەتی تەندروستیە ئەوترێت لە 20 ساڵی ڕابردوودا لە سا 68 ڕێژەی ئەو کەسانە بە جەڵدەی دەماغ زیای کردووە. 60% زۆر زۆرە ڕێژەکە. لەسەر ئاستی دنیا لەسەر ئاستی نێوتۆ وڵاتێک مەسەلەن نەخێر لەسەر ئاستی جیهانی بەڵام چۆنە بەهۆی ئەوەی کە چارەسەرەکان لە وڵاتە پێشکەوتووەکانە بەرەو پێشەوە چووە کەسەکانیان باشتر گونجان و ئەوان باشتر توان مامەڵە بکەن لەگەڵ ئەو کەسانەیە لەوانەیە بڵێم دیسانەوە تووشبوون کەمتر بۆتەوە مەسەن خەڵکێک هەیە جارێ لێیە ئێستا لە ئەڵمانیا بەپێی ئاماری 2010 196 هەزار کەس تووشی جەڵدەی مێشک بوون، 66 هەزاریش بۆ چەندین جار تووش بوونەتەوە. ئەمە یانی 66 هەزار زۆر زۆرە. بۆیە ئەبێ ئەو فاکتەرە negative انە لا ببرێت. ئاماری تر هەیە لە 2000 و لە 2010 16.9 ملیۆن کەس لە جیهانە تووشی جەڵدەی مێشک بوون. 5.9 یان گیانیان لەدەستداوە بەهۆی جەڵدەی مێشکەوە. کاک زانا بۆچی ئەڵێن کاریگەری جەڵتەی مێشک لەسەر با بڵێن تەمەنی زووتر زیاترە وەک لە تەمەنێک کە چووبێتە تەمەنەوە بۆ نمونە لە سەروو پەنجاوە لە سەروو 40 ساڵەوە ئەڵێن زیانەکەی کەمترە وەک لە گەنجێک لێی بدا بۆ نمونە تەمەنەکانی لە 20 ساڵ و ئیتر لە سەروو 15 ساڵەوە بێ هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ خۆی بەپێی ئامارێک ئەوترێ ئەو کەسانی کە تووشێ بن زیاتر 62 ساڵ تا 81 ساڵ ئەوانە لە سای 80 تووشی جەڵدەی مێشکە بن لە سای 20 خوار پەنجایە. مشکلەکە لەوایە خانمێکی 80 ساڵ کە تووشی ئەوە بێت با بڵێن ئەوە 10 ساڵی کە ئەمری خوای کرد بۆ نمونە ئەو کەسە پێداویستیشی بە جوڵە و بە ژیانێکی ڕۆژانی چالاک کەم بۆتەوە بۆ نمونە ینی کەمتر پێوەی دیاری ئەیە کەسێکی تر کە هەستەکەی کە سەیرەکەی 40 ساڵە نیشانەکان زیاتر پێوەی دیاری ئەیە لەوانەیە بڵێم پەستانە دەروونیەکانیش لای ئەو کەسانە و توشبوون بە کەئابە زۆر گەورەتر بێ وەک لەو کەسانی تر. من وای نابینم بەو شێوەیە نا بڵێ ئەمان ئەگەر ئەگەر 40 ساڵ بێت زیاتر لێی دیاری ئا وەک لەوەی 80 ساڵ بێ بەڵام ئەو کەسەی 40 ساڵە زیاتر پێویستی بە جوڵە هەیە زیاتر پێویست لە ژیانێکی بوو لە قۆناغێکی چالاک هەیە بۆی ئەمە کاریگەریەکانیان زیاتر لەسەر دەرەکەوێت تەنانەت ئامارێک هەیە ئەوترێ پیاوان زۆر زیاتر لە خانمان تووشە بن بەڵام خانمان زیاتر گیان لەدەستێن بەهۆی جەڵدەی مێشکەوە لەبەرەوەی خانمان لە تەمەنێکی درەنگترا تووشێ بن. ئەوە بەستراوەتەوە بە مەسەلەی تەمەنەوە. بەڵێ کاک زانا تۆ بۆ خۆت چارەسەر و ئەو ڕاهێنانە فیزیایانە بۆ نەخۆشەکان ئەنجامی ئەوەندەی کە بەر خەڵک کەوتوویە نەخۆش هاتۆتە لای تۆ ڕێژەکە زۆرە؟ لە کوردستانە؟ بەڵێ. ئێرەش بەڕای من ئەگەر ئامارێکی سەرتاسەری بکرێت زۆر ژمارەی ترسناکمان دەسەکەوێت من ئێستا خەڵکە بینم 35 ساڵە تووشی بووم باس یەکەم ئەڵێم لە سای هەشتای لە 62 تا 81 ساڵ تووشە بن لێرە وای لاتوە 30 ساڵ زۆرە بینم 35 ساڵ 40 ساڵ زۆرە بینم تەنانەت مناڵیش دەبینم بەڕاستی ئەگەر ئامارێ بکرێت لێرە بۆمان دەرەکەوێت کە خوار 40 ساڵیش لێرە زۆر زیای کردووە ئەو هینانە زۆر ترسناکە بەلامەوە فاکتەرەکان ئێمە باسمان نەکرد. هەندێکیمان باس کرد، جگەرە کێشان و کێش زۆری و کەمی جووڵە و خراپی ژینگە و بەکارهێنانی داو و دەرمانی expire و ئەم جۆرە شتانی کە لێرە هەیە بەڕاستی ئەمانە یعنی ژەهراوی بوونی لەشی مرۆڤ، بەرزبوونەوەی پەستان بەهۆی گۆڕانکاری و تێکچوونی ڕتمی ژیانێکی ڕۆژانەی خەڵکی. کەواتە ژینگە کاریگەری هەیە. زۆریش کاریگەری هەیە بەڵێ. جا دواتر شەکرە ئەمانە هەموو هۆکارن بۆ کێش زۆری هەموو هۆکارن بۆ توشبوون بە جەڵدەی مێشک ئێستا ئەگەر سەیری کۆمەڵگای خۆمان کەین ئەم فاکتەرانە هەموو ڕۆژانە لە برەودان بەڕاستی ڕۆژانە زیا ئەبن بۆیە من پێم وایە لێرە ئامارێ بکرێ زۆر مەترسیدار ئەبێت لەوانەیە بۆیە هەر خۆشیان نێن لە خەری چونکە بۆم دەرکەوتووە لێرە خەڵکی ئێستا زیاتر من 40 ساڵ و شتی وا بینم تووشی بۆ لێرە. باشە کەمتر تەمەنی زۆر زۆر بە کورتی پێم بڵێ هەوڵەکان لەسەر ئاستی حکومی تاکەکەسی لە هەرێمی کوردستان ئەبێت چۆن بێت بۆ بەرەنگاربوونەوەی ئەم نەخۆشیە؟ من هیوادارم هاوشێوەی ئەو وڵاتە پێشکەوتوانە سەنتەری زۆر تایبەتی بکرێتەوە ئەم سەنتەرانە پیشەکەیان هەر ئەوە نەبێت کە سێبەری یەکێ بێت چەند جارێ قاچی بجوڵێنێ و پشتی بجوڵێنێ ئەم جۆرە شتانەی تەزوی کارەبا ئەوانەی لێبە ئەمانە چارەسەرێکی بنەڕەتی نین. پێویستە ئەم کەسانە یانی ژیانی ڕۆژانەیان بکرێ بە سیناریۆیەک و ئەوانە بخرێنەوە ناوی و لەویا ڕاهێنانیان پێ بکرێت. بۆ ئەوەش پێویستە بە پێداویستی هەیە، پێویستە بە بودجەی باش هەیە، پێویستە بە بینای زۆر چاک هەیە، پێویستمان بە چەندەها سەنتەر هەیە لەم وڵاتەیا کە پیشەکەیان هەرەوە بێت لە ژینگەیەکی پاک و خاوێنا، ژینگەیەکی وەکو ئەمانەی کە ئەیبینی نەک لە ناو ژاوەژاوی ناو شارە. پێویستە حکومەت بودجەیەکی زۆر زەبەلاحتر بۆ ئەوە دانێت، چونکە لە ئەڵمانیا ئەوترێ ئەو کەسەی تووشی جەڵدە ئەبێت 43 هەزار یۆرۆی تێ ئەچێ پێداویستەکانی ئەو کەسە. ئیتر لێرە بودجەکان چۆن تەرخان کرا پێم وایە هیچی وای بۆ تەرخان نەکراوە. ئەبێ ڕەچاوی بارە دەروونیەکانی ئەو کەسانەش بکرێ بەڕاستی. بەڵێ دەست و چاو خۆش بێ کاک زانا خۆشحاڵ بن کە ئەمڕۆ لەگەڵمان بووی سوپاس بۆ زانیاری و ڕێنمایەکانە لەسەر ئەم بابەتە پێت بەخشین خۆشحاڵ بین کە لەگەڵمان بووی ماندوومان کردی. دەست و چاو خۆش بێ سوپاس بۆ تۆ. خۆشەویستان.